یارم چیژی شاریە، ئەمنیش کوڕی دێهاتی. ئەگەر یارم نەخۆشە، بە خۆم نەمرم لە باتی. چیم هەبوو ماڵ و سامان، هەمووم کردە خەڵاتی. دەست هەڵناگرم لە باڵای، تووش بێم بە سەدافاتی. لەسەر بەژنێ بە عەریکی، دەربەدەر بم لە وڵاتی. دوێنێ چاوم پێی کەوت، دەڕۆی بە کز و ماتی. ساشی زۆریم لەگەڵ کرد، پێم گۆ بۆ لە من قاتی. دوێنێ شەو چاوەڕێت بووم، بۆ جێژوانم نەهاتی. خۆش بوو لە ئامێزت گرم، لە بن کەپر و ساواتی. عیشقی تۆ چۆتە خوێنم، وەکی مخەندەراتی. ئامانج یاخی تۆی نەبی، قەت ناگا بە ئاواتی. خۆشی لە خۆی نابینی، بۆ یەک دەقە و سەعاتی. دڵدارم خۆشەویستم، لەگەڵ غەمدا ڕاتی. کوێر بم لە ماڵێ بابت، بێ چارە و دەسەڵاتی. گەر بابت تۆم نەداتێ، یاخوا نەبێ نەزاتی. چی ماڵ و مڵکی هەیە، هەمووی ببتە میراتی. بەندەی دیار گوستانیم، بیبینم بە خەفاتی. لەگەڵ ڕێکا سویدی، بە خۆم نەمرم لە باتی. هەر بەندەی کاک ئەرکانیم، سەروەری ئینزیباتی. شادی هەڵمەسیانیش، سەرچاوی بەندەی هاتی. ئایە تا ئەو ڕۆژەی دەمرم تۆم لەبیر ناچێتەوە. ئای چی لە دڵی شێتم کەم بێ تۆ ناعەوێتەوە. بە غەیری تۆ هیچ کەسێ لە دڵم جێی نابێتەوە. تۆ بڵێ ئەو ڕۆژە بێ نێوانمان چاک بێتەوە. هەر کە چاوم پێت کەوی چاوم دەگەشێتەوە. ئەو جارە گەر بێیتەوە چاوم پێت کەوێتەوە. تێرت لا مێز دەگرم ماندیم دەعەسێتەوە. دەزانم بێ وەفایی لە تۆ ناوەشێتەوە. هەرچی وای کرد من و تۆ نێوانمان ببڕێتەوە. بە خێر لە خۆی نەبینێ هەتا سەر نەنێتەوە. بۆ دیار گوستانی دڵم پێی دەکرێتەوە. بەندی ئەوهای بۆ دەڵێم لەگەڵ بتاوێتەوە. لەگەڵ ڕێکا سویدی لە ژیان بەعەسێتەوە. چاوم بە نەوزاد کەوی چاوم دەگەشێتەوە. دووبارە بۆ دیاری دڵم پێی دەکرێتەوە. چاوەڕێ ئەو ڕۆژەمم بۆ هەولێرێ بێتەوە. ئای جوانە چاوی شانازی، بۆچی پێم لابی ڕازی؟ ئای بابانێ بابت وێران، لۆوا بە عیشوە و نازی. ئای یەر کەس لە کچە یاری بی، ئاسڵ نەبی مرازی. سوندم خواردە نەیینم بە شەرعی مەلا و قازی. لە داوی عشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی. تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی. لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی. بۆ دیار گوستانی ئەو جەندەی دەمەگازی. دۆستی ڕێکا سویدیە پێوەی دەکەم شارازی. ئەرکانی زراری نەیبینم بە بێنازی. یۆنانی پایەدار بن مەسڵامەتێ هەورازی. بۆ ئاکەم زراری دووبارە بۆ دەربازی. شاری هەڵمەسیانی لە نێو ئەو شارەی شازی. بۆ تۆڵە سیانیم نەیبینم بە بێنازی. هێمن بە لەشەی لێدەبم یاڵە بیدەیە گازی. ئای سەرتۆپی گشت جوانانە دەوای دەردم نەزیرە خۆشم نەوێی بە دڵ و گیان هەموو دەم تۆم لە بیرە لە تاو عیشق و جوانی تۆ ئەو دڵم کۆت و زنجیرە بۆ خوازبێنیت دەنێرم چی سەید و شێخ و میرە بەعبدا تۆم نەداتێ زاڵم و بێ زەمیرە کێ وەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ سابیرە نەعبەینی سنگ و مەمکی هێسک یا دڵێ شیرە چەندت لە گەرمی جوانە زێڕ و خەنا و کەونیرە بۆ ڕێکا سویدی بۆ من گەورە و ئەمیرە شاد بێ ئەڕکا زراری هەتا مەرگم لە بیرە هەورازی یۆنانی مەردن بە قەوم و تیرە بەندەی دیار گوستانیم پایەدار بێ خوایە بۆ من گەورە و ئەمیرە شادی دیار گوستانی عەینەن دەڵێی وەزیرە. ئای ئاوار و داد بە ماڵم سەختە دەردی بێنەوازی ئای ساقی وەرە بۆم تێکە بە یادی چاوی بەوازی. ئای قەت ناگەی بەو خۆشیەی ئاواتی پێ دەخوازی زۆر کەس هەن لێم دەپرسن بۆچی هێندە ناڕازی حەز دەکەم سەر نێمەوە بمرم بە سەرفرازی حەز ناکەم خۆم ببینم بە غەمباری و لاوازی تا ئامانج یاخی مەعەبی لا نادا لە ڕێبازی یەکێ لە ژێر یاخی بێ هەر ناگا بە مرازی باوەڕ ناکەم کەس لێرە بگاتە ڕاز و نیازی خۆش بە حاڵی ئەو کەسەی دەمری و دەبێ دەربازی هەتا ئێرەمان هێنا بە غەمباری و ناسازی دنیا مەرگ و مردنە دەمرین بەبێ جیاوازی سەربەرزی ژیان کردن دەبتە مایەی شانازی یۆنانی پایەدار بێ بەسڵامەتێ هەورازی بۆ ئەرکان زراعری نەیبینم بە بێنازی دۆستی ڕێکان سویدیا بژی بە سەرفرازی شادی دیار گوستانی باڵ دەگرم وەکو بەعزی نەوزادی بەلاشاوەی خوا ئاسڵ کامرازی. ئای ئەگەر دوێنێ منداڵ بووم ئەوڕۆ گەورە و هەراواشم. ئای خودا بۆ خۆشایەدەوە ئەگەر خراویە بە باشم. ئای خۆشم خۆم باش دەناسم نە لاتم نە عەیاشم نە پانیاوی دەمەرزم نە موعتاد نە عەشاشم ئەو عادەتەم زۆر باشە فێڵ ناکەم لە ولاشم لە داخی دۆستی دووڕوو دایمە زەرد خاش خاشم لای بەرەو ڕووم هیچ ناڵێن قسەی دەکەن لە پاشم بەعزێ کەس پێیان وایە کەوا من شاش و واشم بەخوای لە دڵ سافی خۆم ئێستا دڵ هورد و خاشم چی بکەم بەدبەختی خۆمم بێ ئاشەوانە ئاشم ڕۆژەک دەمرم لە برسان کەس لێی ناکا باراشم زەمانەک دەمگۆنیتم بێ بەرگم بێ قوماشم کەس دەستی نەدەگرتم پێیان وابوو غەشاشم لە سایەی خودای گەورە خاوەنی مڵکی کاشم. ئێستا گورجێکی خەوتوم لە بن پوش و پەراشم، هەر کاتێ دەستم بڕوا ڕەگی دوژمن دەتاشم، لە ڕێی بەند و گۆرانی دڕا کەوش و کراشم، ئەگەر بەندان دادەنێم ڕێک لە شێوەی نەقاشم، بۆ دیار گوستانی من سوکەی کوڕی باشم، شاد بێ ڕێکان سویدی بە خۆی بۆتە ولاشم، قوربانی ئەرکانی بێ ماڵ و سەروەتی کاشم، شێعرش بە هەڵمەت یا ڕەگ و ڕیشەی دەتراشم. ئای ئەگەر نەمرم بمێنم ئاخری بە دەستت دێنم، هەردوو لێوانت دەمژم، زولفانت دەشەنزێنم، دەنگ دێ لە شیلانەکەی بۆ بەرەی وانەی دێنم، داوای گوارەی زێڕ دەکا ئاخر بۆی لە کوێ بێنم، دەستم ناڕوا بۆی بکڕم چۆن منداڵم بژیێنم، نەبوویمە بە چەتە و دز لە جێی خەڵکی دەربێنم، پایەدار بێ کاک هەڵمەت سەد بەندی بۆ پێک دێنم، بۆ تۆڵە سیانی خۆمی لەبەر دەمرێنم، کاک دەربازی زراری چۆن دەڵێی پێشی دێنم، ئاکامی زراری سەد بەندی بۆ پێک دێنم، شادی عەمەلۆرتی زۆر زۆری بەخێنرێنم، بەندەی ئەرکان زراریم سەد بەندی بۆ پێک دێنم، لەگەڵ هەوراز یۆنانی پایەدار بێ خوایە سڵاوی دەگەیەنم، هێمن بەنەشەی لێدە و لێرە کۆتایی دێنم.